بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 49. ئایا تۆ ئامادەی؟ دەستەواژەی گونجاو لە لیستەکە هەڵبژێرە، لەو لیستەی چەند دەستەواژەک هەیە گونجاوەکان هەڵدەبژێرم، پرسیاری یەک، لێکدان کردارێکی پێچەوانەیە لەگەڵ کرداری دابەشکردن، کەواتە وشەی پێچەوانەیە، هەرچەندە دەقەکە زۆر بە باشی نەنووسرایە، دەبایە نووسرابا، کرداری لێکدان پێچەوانەی کرداری دابەشکردنە، واتە ئەگەر ئەمن سێ جاران دووم هەبوو دەکاتە شەش، کرداری لێکدانە، هەروەها ئەگەر ئەو شەشەم هینا دابەشی دووم کرد دەکاتە سێ دیسان کەواتە پێچەوانە یەکترینە هەروەکو کو کۆکردنەوە سێ بۆ وێنە کووە دوو دەکا پێنج کۆکردنەوە پێچەوانەی لێ دەرکردنە چونکە پێنجیش کەم دوو یەکسانە بە سێ هەروەها هێز و توان پێچەوانەی ڕەگ، گەر ئەمن سێم هەبوو توان دوو دەکاتە نۆ، لە هەمان کات ڕەگی نۆ یەکسانە بە سێ، کەواتە ئەو کردارانە پێچەوانەی یەکترن. پرسیاری دوو، 12 بریتییە لە کۆڵکە بۆ ژمارە 36. 12 کۆڵکەیە بۆ 36. واتە دەتوانم 36ی دابەشی دوازدەی بکەم بەبێ ئەوەی هیچ بمینێتەوە. پرسیاری سێ، سەرجەمی 12 و سێ دەکاتە 15. سەرجەمی. سەرجەم یەکەش هەیە کەواتە سەرجەمی. پرسیاری چوار، کۆکردنەوە و لێدەرکردن و لێکدان و دابەشکردن کردارن؟ ئەوەی ڕاستی بی دەبا نووسرابا کرداری ئەژمێرکردنن نەک کردارن. هەموو شتەک کردارە. هەموو ئیشەک کە دەیکەین کردارە. وەڵام، پرسیاری پێنج، وەڵام لە کرداری لێکدان چی پێ دەگۆترێ؟ پێی دەگۆترێ ئەنجامی لێکدان. ئەم ڕاهێنانانە شیکار بکە بۆ پێداچوونەوەی ئەو کارامەییانەی لەم بەشەدا پێویستن. واتە لەو بەشەی کە دێ دەیخینێن پێویستە ئەمن بزانم کۆکردنەوە کووە؟ لێ دەرکردن کووە؟ جاران و لێکدان چۆنە؟ دابەش چۆنە؟ باوەڕ ناکەم کەس کێشەی هەبی، زۆر کەس کێشەی هەبی لەگەڵ کۆکردنەوە، هەشت و پێنج سێزدە، سێی لێرە دەنووسم سێزدەی دەتوانم لێرەش بنووسم، پاشان کە دوو یەکم کۆکردەوە کۆشی بکەمەوە لەگەڵ ئەو یەکەی، یان دەتوانم یەکەکەی لێرە دانێم ئەوجە دوایە کۆی بکەمەوە، یەک و دوو سێ لەگەڵ یەکیش چار. یەک و هەشت نۆ حەفت و سێ دە هەشت و پێنج 13 دوو سێ پێنج یەکیش شەش یەک و یەک دوو دوو یەک سێ هەشت و سفر هەشت چار و سێ حەفت هەشت و چار 12 چار و ئەو یەکەی ئێرەش دەکا پێنج. لێ دەربکە حەفت کەم دوو نابی ببورن دوو کەم پێنج نابی کەواتە ئەمن ئەو حەفتەی خورد دەکەمەوە حەفتەکە دەبی بە شەش دووەکەش دەبی بە 12 حەفتەکە دەبیتە شەش دووەکەش دەبی بە 12 12 کەم پێنج دەکا حەفت شەشیش کەم سێ واتە سێ بڕوا لە شەش چەند دەمینێتەوە سێ 37 هەشت کەم پێنج سێ نۆ کەم چوار پێنج 12. دوو کەم نۆ نابی، چارەکەی خورد دەکەمەوە، چارەکە دەبی بە سێ، دووش دەبیتە 12، 12 کەم نۆ دەکا سێ، ئەوجا ئەو سێیە کەم ئەو چارەی دیسان نابی، ناچارم شەشەکەش خورد کەمەوە، شەش ببیتە پێنج، سێیەکەش ببی بە 13. ئەوجە 13 کەم چوار دەکا نۆ، پێنج کەم دوو دەکا سێ، ئەو یەکەی ئێرەش لێرە هیچ نییە سفڕ هەیە کەواتە یەک کەم سفڕ هەر دەکا یەک. هەشت کەم نۆ نابی دەبی خوردی کەمەوە ئەو چارەی خورد کەمەوە لە کاتی کە چارەکەی خورد دەکەمەوە چارەکە دەبی بە سێ سفڕی ئێرەش دەبیتە نۆ هەشتیش دەبیتە 18 کەواتە 18 لێرە نۆ لێرە چاریش بوو بە سێ لێرە ئەو سێش هەر وەکو خۆی مایەوە 18 کەم نۆ دەکاتە نۆ نۆ کەم چوار دەبی بە پێنج سێ کەم شەش نابی دەبی ئەو سێش دیسان لێرە خورد کەمەوە سێیەکە ببی بە دوو ئەو سێ سەوزەش ببی بە 13 ئەوجە 13 کەم شەش یەکسان دەبی بە حەفت دوو کەم یەک دەکاتە یەک. لێک بدە سێ جاران شەش جاران سێ 18 شەش جاران یەک هەر شەش لەگەڵ ئەو یەکەی هەژدەی دەکا حەفت 78 شەش جاران پێنج 40 شەش جاران پێنج 40 ئەوها ببورن هەشت جاران پێنج 40 هەشت جاران یەک هەشت لەگەر چارەکەی کۆی دەکەمەوە دەکا 12 12 120.